قەیرانی دارایی زیاتر تەنگی بە هاوڵاتیانی هەژار و کەمدرامەت هەڵچنیوە. هەژاران و کەمدرامەتان لە دەڤری گرمیان باس لەوە دەکەن کە بە هۆکاری بەردەوامی قەیرانی دارایی و بە هۆکاری بێکاریەوە ئەوان چیتر لە توانایاندا نیە ڕوبەڕووی ئەو ژیانە سەختە ببنەوە کە لە ئێستادا دەیگوزەرێنن. هیچش ئەیشەخ نەڕاتبێکمانێ و نە هیچ شێکمانێ هەروە کرێککاریشی ساعژێ هەی وڵای ئیتر مەجبورم ئەبێ خۆم لێنەکەم تەنەزول بکەم و ڕەنجی شان خۆم حەوڵە دەمون تەقالاکەم و خۆمەژی نمو یانی ەوە یا خۆی حکومت نازانێ خەڵگەژار بووە ها نازانێ وڵای باوکم لە من و تۆ باشتر ئەزانێ خۆی لێکەڕ کردیە ئەم پارە و نەوت و داهاتە و وڵاتە بۆ کوێچی پێم ناژی بۆ کوێچێ یژێ چەک و شەڕی داعاش و نازامچی یەک فیشەک ناچێنێ ئەو گشتی ئەمریکا ئەوروپاییدا کشی غەربیدا خۆ ئەو دیناری نادە دیناریێکدا ئیسا حالیان لەم کورسانە معاش نەمایە نانی زۆر ئیش نەمایە نانی مەصرف خۆمان دەرناکەین خواشادە ئمەشانە کرێ خەڵکی جەولان ئاوارەین ئەزان خانی و ماماگەشی ڕمیایە تەخت بێ حکوومەتی شتاویدمان ناکە وەڵا من پینە چیم بەخوای ئیسا حالیان نانی پارەی ڕژی چوارە زاد ناتوانین دەکەین. ئەندامێکی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوەیی کوردستان برسی بوون و هەژاربوونی زیاتری کۆمەڵانی خەڵکی کوردستان دەخاتە ئەستۆی حکوومەتی هەرێمی کوردستان. حکوومەتی هەرێم بەرپرسیارە بە حکومەوە حکوومەتی هەرێم هەموو داهاتەکانی هەرێمی کوردستان دێتە دەستی حکوومەت وە بە دەرەجەیەک حکوومەتی هەرێم بەرپرسیارە لە برسیکردن و حکوومەتیش کێ تەشکیلی کردووە دەسەڵاتی حزبی تەشکیلی کردووە بۆیە هەردوو لات بەرپرسیارەتی سەرەکی هەڵ ئەگرین لە برسیکردنی خەڵک بەڕاستی و ئەم واقعە کە بەم شێوەیە بڕوە ئایندەی خراپ ئەبێ و تەحملی مەسئولیاتی هەم حکوومەت و هەم دەسەڵاتی حزبیەکە لە هەرێمی کوردستان. هاوڵاتیانی کوردستان بە تایبەت هەژارەکان هیچ ئاسۆیەک شخ نابن بۆ چارەسەرکردنی قەیرانەکان. حکوومەتیش وەکەمیشە بێباکە کاریش بۆ جۆرە بڕوە. هەژاری و نەداری دەبێتە دەردێکی کوشندە لە نێو کۆمەڵگەی کوردەواریدا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤری گرمیان.